عزیزان سلاو بەشی نۆیەم وانەی پێنج بابەتی داشکان و بەچ دیسکاونت ئەند تاکس داشکان گوژمەیەکە لە نرخی بنەڕەتی کەلوپەل دەردەکرێت بۆ ئەوەی نرخ بدۆزیەوە دوای داشکاندن پێویستە یەکەم جار بەهای داشکاندنەکە بدۆزیتەوە چۆن بۆ نمونە سەرەتا یاسایەکمان هەیە داشکان یەکسانە بە نرخی بنەڕەتی جاران ڕێژەی داشکان نرخی کۆتایی یەکسانە بە نرخی بنەڕەتی کەم داشکاندن جا ئێمە سەرەتا دەبێت داشکانەکە بدۆزینەوە کە چەندە ئەویش بە چی یاسایەك یاسای داشکان یەکسانە بە نرخی بنەڕەتی جاران ڕێژەی داشکان دواتر نرخی کۆتایی بدۆزینەوە چۆن دەبێت بەو یاسایە نرخی کۆتایی یەکسانە بە نرخی بنەڕەتی کەم داشکاندن بیرت بێت کاتێک ژمارەیەک بە ڕێژەی سەدیە بەم شێوەیە دەگۆڕێت بۆ نمونە لە سەدا چل دەبێتە سفر و لە دەیا چوار لە سەدا بیست و چوار دەبێتە سفر و لە سەدا بیست و چوار تەنها هێمای ڕێژەی سەدی لا بەو سفر و فارزە دابنێ وەکو ئاسانکاری لە بابەتەکانی پێشووتر خوێندوومانە نمونەمان هەیە سالار ویستی جانتایەک بکڕێ بۆ خێوەتگەی هاوینە لە یەکێک لە ڕۆژنامەکان ئاگاداریەکی بینی نووسرابوو نرخی جانتا ٣٠٠٠ دینارە لەگەڵ داشکاندنی لە سەدا ٣٠ نرخی جانتاکە دوای داشکاندن بدۆزەوە ئێمە یاسایەکمان هەبوو چۆن نرخی بنەڕەتی جاران ببورن داشکان یەکسانە بە نرخی بنەڕەتی جاران ڕێژەی داشکان ژمارەکانمان هەیە وەکو خۆیان دەیاندەنێنەوە داشکان یەکسانە بە ٣٠٠٠ کە نرخی بنەڕەتیە جاران لە سەدا ٣٠ لە سەدا ٣٠ەکە دەبێتە سفر و لە دەیا سێ جاران ٣٠٠٠ یەکسانە بە ٩٠٠٠ نرخی کۆتایی کە پێویستە بیدۆزینەوە یەکسانە بە نرخی بنەڕەتی کەم داشکاندن نرخی بنەڕەتیەکەی ٣٠٠٠ بوو کەم ٩٠٠٠ داشکاندنەکەیە یەکسانە بە ٢١٠٠٠ کەواتە نرخی کۆتایی جانتاکە بریتیە لە ٢١٠٠٠ دینار نمونەیەکی دیکەمان هەیە نرخی تۆپێک لە فرۆشگا ٤٨٠٠٠ دینارە فرۆشگاکە تۆپەکەی خستە ڕوو لەگەڵ داشکاندنی لە سەدا ٢٥ بڕی داشکاندن و نرخی کۆتایی تۆپەکە بدۆزەوە یاسامان هەبوو داشکان یەکسانە بە نرخی بنەڕەتی جاران داشکاندن یەکسانە بە ٤٨٠٠٠ جاران لە سەدا ٢٥ لە سەدا ٢٥ دەکاتە سفر و لە سەدا ٢٥ و یەکسانیشە بە ١٢٠٠٠ نرخی کۆتایی یەکسانە بە نرخی بنەڕەتی کەم داشکاندن یاسایە تەنها ژمارەکان دادەنێنەوە زۆر ئاسانە ٤٨٠٠٠ کەم داشکاندنەکەش ١٢٠٠٠ بوو دۆزیمانەوە یەکسانە بە ٣٦٠٠٠ کەواتە داشکان ١٢٠٠٠ و نرخی کۆتایی ٣٦٠٠٠ دینارە نمونەیەکی دیکەمان هەیە داشکاندن لەسەر خلیسکێنەر لە سەدا ٤٠ و نرخی کۆتایی ٧٢٠٠٠ دینارە نرخی بنەڕەتی خلیسکێنەرەکە چەندە واتە ئەمجارە نرخی کۆتایی داوە بەڵام نرخی بنەڕەتی دەوێت ئێمە لە پرسیارەکانی پێشووتردا نرخی بنەڕەتیمان هەبوو داشکاندنیشمان هەبوو نرخی کۆتاییمان دەدۆزیەوە بەڵام ئەمجارە بە پێچەوانەوەیە نرخی کۆتاییمان هەیە داشکاندنەکەشمان هەیە بەڵام نرخی بنەڕەتی دەدۆزینەوە بەهای داشکاندن لە نرخی بنەڕەتی لە سەدا ٤٠ ئەمەش واتە نرخی کۆتایی لە سەدا ٦٠ بووە نرخی بنەڕەتی بە ١٠٠ دادەنێن یاسامان هەیە نرخی کۆتایی ٧٢٠٠٠ یەکسانە بە لە سەدا ٦٠ کە داشکاندنەکەیە جاران نرخی بنەڕەتی ٧٢٠٠٠ یەکسانە بە سفر و لە دەیا ٦ ١٠٠ لە سەدا ٦٠ەکە دەکەین ژمارەی دەی هەردوو لای هاوشێشەکە دابەشی سفر و لە دەیا ٦٠ دەکەین چونکە بۆی گۆڕاوەکە بە تەنها بمێنێتەوە کەواتە ١٠٠ یەکسانە بە ٧٢٠٠٠ لەسەر سفر و لە دەیا ٦ ئەوەش دەکاتە ١٢٠٠٠٠ دینار کەواتە نرخی بنەڕەتی خلیسکێنەرەکە ١٢٠٠٠٠ دینار بووە بەس ئەوە داشکاندنمان باس کرد ئێستا باسی باس دەکەین بات ئەژمێر دەکرێت وەک ڕێژەی سەدی لەسەر نرخی کەلوپەلەکان بۆ ئەوەی بڕی باج بدۆزیتەوە نرخی کەلوپەلەکە لە ڕێژەی باجەکە بدە هەر ئەوەندەیە
نمونەیەک مان هەیە، نەوزاد مێزێکی کڕی بۆ تۆپی سەرمێز، نرخەکەی 190,000 دینار بوو. ڕێژەی باجەکەی لە 105 بوو. نەوزاد چەند بازی ئەم مێزەی داوە؟ باجەکەی چەندە؟ گوتمان نرخەکە جارانی ڕێژەی باجەکە دەکەین؟ بۆمان دەردەچێت. 190,000 جاران لە 105 کە دەکاتە 190,000 جاران 0 لە 105، هەموو جارێک لە ڕێژە سەدیەکە دەبێ بکەینە ژمارەی دەی و یەکسانیشە بە 5950 دینار، کەواتە ئەو بازەی داویەتی 5950 دینار یان نزیکەی 6000 دینار بووە. تەنها نرخەکەی جارانی باجەکە دەکەین. نمونەیەکی دیکەمان هەیە، خێزانێک ناوماڵی ژوورێکیان بە 4250 دینار کڕی. ڕێژەی باجەکەی لە 107 بوو. ئایا تێچووی گشتی ناوماڵەکە چەندە؟ باجەکە بدۆزەوە پاشان کۆی بکەوە لەگەڵ نرخەکەی. باجەکەی چەندە؟ 4250 دینار جاران لە 107. 4250 جاران 0 لە 107 دەکاتە 27000 لە 105. تێچووی گشتی 4250 کۆ 2297 لە 105 دەکاتە 4547 دینار لە 105، کەواتە تێچووی گشتی 4547 لە 105 دینارە، یاخود 500 دینار. داش پوختەی باسەکەمان چی بوو؟ داشکان گوژمەیەکە لە نرخی بنەڕەتی کەلوپەل دەردەکرێت. یاساکانی داشکاندن ئەمانن: داشکان یەکسانە نرخی بنەڕەتی جاران ڕێژەی داشکاندن، و نرخی کۆتایی یەکسانە نرخی بنەڕەتی کەم داشکاندن. باسی بازیشمان کرد، باج ئەژمێر دەکرێت وەک ڕێژەی سەدی لەسەر نرخی کەلوپەلەکان، یاساکانیشی ئەمانن: باج یەکسانە نرخی بنەڕەتی جاران ڕێژەی باج، تێچووی گشتی یەکسانە نرخی بنەڕەتی کۆ باجەکەی. سپاس بۆ جێگرتنتان، کاتێک خۆش.